بابەتی ئەم جارەمان بابەتێکی زۆر زۆر گرنگە بەڕاستی یاخود زانیاری کەم لەسەر ئەم بابەتە بڵاوە یاخود زۆر کەس هەیە فراموشی کردووە یاخود بە شتێکی ئاسایی وەرگرتووە ئەو شتە گرنگەش کە بەڕاستی زۆر زۆر گرنگە لە ئۆتۆمبیلە کە زوو بپشکندرێ وە لە هەر کاتێکە ئایا لە ١٥٠ هێزی لەدەست با یاخود ١٠٠ لە ١٠٠ تێکچێ ئەبێ ئەو شتە بە فراموش نەکرێ و بە زووترین کات بگۆڕێ ئەو شتەش دەبڵی سەیارەیە دوو کاری سەرەکی هەیە یەکێکیان بۆ ڕەفاهیەتە یاخود بۆ خۆشگوزەرانیە کە تۆ لە ئۆتۆمبیلێک ئابی دەبڵەکان ئەو بەرکەوتەیی زەوی لەگەڵ تایەکانە نایەڵێ بگا بە سەرنشین یاخود هەیکل قەمەرەی ئۆتۆمبیلەکە و هەروەها نمونە بۆ ڕێگای دوور کەمتر مرۆڤەکانی لاکە بن چونی خۆی کاتی خۆی کە پێشەوەی دەبڵ دروست بکرێ وەرەق بووە یاخود بە چەرم یاخود بە زەمبەلەک تۆزێ جوڵەی ئۆتۆمبیلیان کەم کردوێتەوە بەڵام ئەو کەسە ئەگەر ١٠٠ کیلۆمەتر ڕۆشت بێت وەکو ئێستا کە بە ١٠٠٠ کیلۆمەتر ببڕی هێندەی ئەو ١٠٠ کیلۆمەتری جاران ماندوو نابی هۆکەشی بە زۆری ئەگەڕێتەوە بۆ ئەم دەبڵانە کاری دووەمیشی کە زۆر زۆر گرنگە ئێمە باسەکەمان لەسەرەوەیە دەبڵ بۆ سەلامەتی زۆر زۆر گرنگە دەبڵ چەنەها کاری هەیە یەکێک لەوانە ئۆتۆمبیلەکە جێگیرەکات دووەم کاری ئەوەیە کە بۆ ئیستۆپکردن لە کاتێکا کە دەبڵی پێشەوە یاخود دواوە زەعیف بێ لە سا بڵێن ئەگەر لە ١٠٠ مترا بڕۆی ئیستۆپێکی بە پەلە بگری خێرا بگری کتوپڕ ئەگەر دەبڵەکانی لە سا ١٠٠ مەزبووت بن بە نمونە ١٥٠ متر ئۆتۆمبیلەکە بگریتەوە بۆ نمونە ئەگەر دەبڵت زەعیف بێ یاخود دوو دەبڵت یاخود هەر چوار دەبڵت مشکلە لە دەبڵی ئۆتۆمبیلەکە هەبێ ئەو کاتە دوو مەترونی و بەرەوژوور ئۆتۆمبیلەکە درەنگتر ڕاگرێ واتە لە بڵێن مەودای ڕاگرتنی ئۆتۆمبیلەکە ئاکا بە ١٥٢ بۆ نمونە و هەروەها کارێکی گرنگی تری ئەم دەبڵە ئەوەیە کە ئۆتۆمبیل گەر هات و دەبڵی لە ١٥٠ تەواو نەبێ لە پێچا یاخود لە مەیلانێکە یاخود تۆ ناچار بی لە خێرایی ١٠٠ کیلۆمەترا بڕۆی لادانێ بکەی ئەگەر دەبڵەکەت لە ١٥٠ زەعیف بێ دەبڵی ئۆتۆمبیلەکە لە ١٥٠ ئەگەری وەرگەڕان یاخود خولانەوەی ئۆتۆمبیلەکە زیاکە شتێکی تری گرنگی دەبڵ کە کاریگەری لەسەر تایەکان یاخود بەرزبوونەوە و دابەزین یاخود ئەو پانتایی تایەی ئۆتۆمبیل کە ١٠ سانتینە ١٥ سانتینە بەبێ تایەکە لەسەر زەویە ئەگەر دەبڵ مەزبووت بێ ١٥ سانتینەکە تەقریبەن لە کاتی بەرزو نزبیە هەر هەمان ڕێژە ئەمێنێتەوە لەسەر زەوی بەڵام ئەگەر دەبڵەکە باش نەبێ ئەو کاتە جاری وایەتە بۆ ٥ سانتین یاخود زیاتر تایەکە لەسەر لەسەر زەوی بەرزەبێت و یاتۆ بە عەرزە بۆیە دەبڵی خراپ لە ١٢٥ بێتە هۆی تێکچوونی تایەکان چۆن بزانین دەبڵی ئۆتۆمبیلەکە یاخود دەبڵی ئۆتۆمبیلەکانمان تەواو نییە یاخود زەعیفە دوو شێوە بڵێن تاقیکردنەوە هەیە دوو شێوەی هەیە شێوەیەکیان بە بینینە بە چاوە گەر هات و دەبڵەکەت ئەم شێوەیە بەم شێوەیە چەوری هەبوو لێرەوە ئەوە چەوری یابوو بە بینین تەبان ئەمە بە بینین سەیری ئەو دەبڵەکانەکەی ئەگەر چەوری یابوو تەبێ ئەم چەوریە لێرەوە لەم چبنەی ئێرەوە چەوریەکە یەتە خوارەوە بم دەبڵەیە یعنی واتە بە بینین تەماشایەکەی ئەگەر چەوری یابوو لێرەوە چەوری هەبوو یاخود چەوری هاتووە خوارەوە لە دەبڵەکە ئەوە وەکو بینین ئازانین ئەو دەبڵە تێک چووە وەکو کرداریش کە تۆ چۆن بزانی دەبڵی ئۆتۆمبیلت زەعیفە هەڵەسی ٣٠٠ هەر لایی ٣٠٠ ئەو ئۆتۆمبیلە فشارەخەی دەسەر ئۆتۆمبیلەکە یا دوو سێ کە بەڕڵات کرد یەک جار و نیو یەک جار و تۆزێک دابەزیەوە کە دوایەوەی کە ٣٠٠ فشارە خستە سەری و بەڕڵات کرد یەک جار چووە سەرەوە یەک تۆز دابەزیەوە و دەبڵە تەواوە هیچ کێشەیەکی نییە ئەگەر بوو بە دوو جار و بە ٣٠٠ یاتا ئەو دەبڵە لێ بووەتەوە زۆر کەسە برسێ یاخود یەوێ ئۆتۆمبیلەکەم بەرزکەمەوە دەبڵەکان درێژکەم ئەوە بەڕاستی هەڵەیە بەرزکردنەوەی ئۆتۆمبیل پەیوەندی نییە بە دەبڵەوە بەرزکردنەوەی ئۆتۆمبیل پەیوەندی بە وەرەقخانە یاخود لەوی یاخود بە تابووگە یاخود لەوی زیاتری خەیتە ژێر ئۆتۆمبیلەکە بۆ بەرزەبێتەوە بەڵام گەر هات و ئۆتۆمبیل بەرز کردەوە یاخود نزمت کردەوە ئەبێت دەبڵەکە بە هەمان قیاس
10 سانتین برز کرده بیه 10 سانتین دبلی دریشتر بود اتومبیلک دانی لحالتی کرانویه زور که زپرسی دبلکم خراب بود تقیلیه او پیشا خوش ایستان دبل حقی نیه بسر تقیلی اتومبیلو دبل ایلا لچن حالتی که یکی گلوانا طبیعی بوری خواروی شل بیه بلین برغوی باشی خواروی قفیزی خوارو یا خودم تبلکو اینه ایره شل بیه لو حالتی ها تقه تقه اینا به هی شوه دبل تقه تقه ناکه لناوه یک حالتی تر هیا گربیه تو لوید بقرته یا خود لوید ضعیف بیه یا خود لویکو زور بقود بیه دبلکا بلین ایگینه تا حاستی کتایی اشیشه بیره یعنی دبلکا بتاواتی درو بر باشی سروی انبارکی اکوه لیا قلتا قلتا یک دروس اکا یا خود با پیچانو لوید ضعیف وی بر جرکی اکوه قلتا یک وکو تقیق لناو آویا لیا قلتا جر آویا که قلتا یکیه وکو تقا تق تقیق لیا و نایه شتی زور زور گرنگ هیا بطایبتی لم سردم وضعی قیرانه شوفیری برز نمو نام دبلی ام لعای ضعیفه اچه بطنیا و دبلا گوره دبلی اولا فراموش اکا گر بیاد تو باهی پیک دادنه یا خود لطاسیجی بقود بی یا خود حالت لبرچاو نبی و دنیا بیلی باهی او تقیوا بو آبیت هر دو دبلی پیشوا بیکو بگره یا خود دبلی دوا و پیشوا همی بیکو بگره متعبتی ل اسوال حالاتا دوانی پیشوا یا خود دوانی دوا و بیکو بگره نبی بتنیا بگره چون لکاتی است با اتومبیل که میلان که بلای او دبلی که ضعیفه اتومبیلکه سر زیاتر اخیرانه یا خود لکاتی پیچا اگر قرسایی بیت سر او شونه دبلکه لیه اتومبیلکه هیکلی اتومبیلکه زیاد جوله لرگا درسی لروی زانستی شوا اتومبیل ابی همو 25 هزار کیلومتر یک چک بکری دبلکانی و ل 100 هزار تی پر نکه هر چوار دبلکه بگواره بلام او شوازه او رجی کدن راو با شهر جیوگ لندن و پاریز نو کویره ابی به پی شهر ولاتی خود زودتر فحصی دبلکان بکی تو و زودتر بیان گواری تا بینری ویدیوی زیادتر بید، بیرید نچید. سابسکرایبی کانالی دوار روش بکنید.